Bi bilinbûna pila germê û kêmbûna pêwistî û pêdiviyên rojane, şîniyên kampa Ayn Îsa gelek zor û zehmetiyan dikişînin. Û bi kêmbûna pêwistiyên tendurustî bûye sedema belavbûna hinek nexweşiyan di nava kampê de û bi taybet nava zarokan de. Wallah se saubat li edne, cew te'rif har. Çendîn kêşemen heye li estada, keş û hewa germ e. هیچ پانکیکی لێ نییە. او کەمە ڕۆژ زۆر خراپە لێرە. منداڵان بم ڕۆژگارە لەبەر ئەو گرمایەن لە هاویندا ئێرە زۆر ناخۆشە. خێمەکان وەک ئاگروان وەرە سەری لەشی منداڵەکانم کە بۆهی گەرماوە لە شان تێک چووە. هیچ فێنە کەرەوەیەک نییە هەروەها دەرمانیشمان نیە. من دوو ڕۆژە نەخۆشم. لە کۆدایدا خۆمچم لە گیرفانی خۆم دەرمانم کردی چونکە لێرە لی نەبوو. ئەو مەروەها ئەو مکەیف دەوە والله مابیدەوە. جعالیه خواه ریوبریا کام پا این عیسا شو کلسات نیوز داخو یعنی گو اوه هول بدن با آلیکاریا ریخستین مروواهی گو پیدیوین پنابرا دابین بکن. الخدمات تقدم داخل المخیم المنظمات تساعدنا سپاس بو او ریخ راوشونانی که یارمتی من دادن لناو خیمکان دا که هر کان لبوارک دا کار دکن و خزمتی او هولاتیان دکن. المواد النقاط الطبية موجودة بالمخيم کامپا عین عیسا گو 13,000 پنابر جرقای و دیرا زوره و گندوار حلب و هر و جعراق لی نشتجینه و دچلین ورزین زمستانی و هاوینی ده جبر کمبونا در فتان اف پنابر گلک زور و زحمتیان دکشینن دارا برکات کلسات نیوز کامپا عین عیسا